بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. کتێبی نایاب و نازداری ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لەو کتێبە زۆر جوانانەی کە شێخی نەوەوی نووسیوێتی و ئیتر لە دوای خۆی مەنهەج بووە، حتا ئێستا هەر مەنهەج. ئەگەر خوا عمری ئینسانەکان باقی کە تا ئەخیری عمرش تازە مەنهەجن ئەمان. دامەزران ئەم کتێبانە. ئیمام نەووی غەریبە، کۆمەڵە کتێبی نووسیوە، سبحان الله، هەمویان بوونەتە مەنهەج. یعنی ئێستا دیقەت بدەن ریاض الصالحین، دیقەت بدەن مەسەن منهاجی ئیمامی نەووی، ئەوانە کە هەر ئێستا ئێمە ئەیخوێنین وەکو مەنهەج، ئەربعینی نەووی، ئەوە ئەذکارە، باشە، طبعا شەرحی صحیح مسلم، ئینجا مجموع، ئینجا روضة الطالبین، هەموو ئەوانە سبحان اللە مەنهەجن، یا لە زەمەنێکە لە زەمەنەکان مەنهەج بوون. پیاوێکی زۆر بە بەرەکەت بوو عومری. ئەمڕۆ باسی چیمان بۆ ئەکا؟ باسی حوکمی سەلاممان بۆ ئەکا. ئاخ من بگەم بە تۆ، تۆ بگەی بە من، چۆن سەلام بکەین لە یەکتری؟ ئایا سوننەتە، واجبە، چۆنە؟ ئەفەرمێ اعلم ان ابتداء السلام سنة. سەرەتای دەستپێکردنی سەلام کردن سوننەتێکی موستەحەبە و واجب نییە. وليس سنة على الكفاية، سوننەتێکی کیفائیش نییە. وهو سنة على الكفاية، سوننەتێکی کیفائیە، واتە ئەگەر یەک کەس بیکە لەناو کۆمەڵێکە لەسەر ئەوانی تر لا ئەچێ. فإن كان المسلم جماعة، ئەگەر ئەوانەی کە ئەچوون بەلایەکە و سەلام بکەن ئەمانە کۆمەڵێ بوون پێکەوە، كفى عنهم تسليم واحد منهم، ئەگەر یەک دانەیان سەلام کە ئیتر ئەوانی تریان گوناهبار نابن، تەواو سوننەتەکەیان جێبەجێ کردووە. ولو سلموا كلهم كان أفضل، ئەگەر هەر هەمووشیان سەلام بکەن ئەو باشتر، قەیچێکە بە هەموویان سەلام بکەن. قاضی حوسەینی مەغریبی لە ئەئیمەی ئەسحابی مەزهەبی ئیمام شافعی لە کتابی سیەرا قسەیەکی فەرمووە، فەرموویەتی یەک سوننەتی کیفائی لە مەزهەبی ئێمە هەیە ئەمیش سەلام. شێخی نەووی ڕەدی ئەداتەوە ئەفەرموێ قلت هذا الذي قاله القاضی من الحصر ينكر عليه، ئاوا نییە، بۆ؟ چونکە ئەسحابی مەزهەب فەرموویانە تەشمیتی عاتسیش ئاوایە، کەسێ پژمی کە دواتر باسی ئەکەین، کەسێ پژمی لە ناو مەجلیسێکە ئەگەر یەک کەس مەسەن وتی الحمدللە، یەک کەس وتی یرحمک اللە، لەسەر هەموویان لا ئەچێ. دیارە قسەکە ئەوە سوننەتی کیفاییە، ئەجرەکە ئیتر تەواو بۆ هەموویان ان شاء اللە ئەنووسرێ و لەسەریان لا ئەچێ. بەڵام ئەگەر کەس نەیوت گوناهبارە بن. ئەفەرموێ جەماعەتێک لە ئەسحابی ئێمە وتویانە ئوضحیەش ئاوایە، قوربانیش هەر وایە، هەر سەلام نییە. ئەگەر کەسێک لە ماڵە مەسەلەن لە ماڵێکە لە عائیلەیەکە یەک کەس قوربانی بکە سوننەتە کیفایەکەی سوننەتە کیفایەکەی جێبەجێ کردووە، تر ئەوانی تریش نەیکەن قەی ناکەن. چونکە فەرمایشتەکان زۆر تەئکیدیان لەسەر ئەوە کردووە، خوێن ڕشتن کردووەتەوە لە مانگی با بڵێن لە جەژنی قوربانە. ئەفەرمێ فإذا ضحى واحد منهم حصل الشعار والسنة لجميعهم، تەواو شعارەکە جێبەجێ ئەبێ و بەر هەموویان ئەکەوێ. ئەفەرمێ وإن كانوا وأما رد السلام، ئێ ڕەدی سەلامەکە چۆنە؟ ئەو وتمان ئەگەر ئەو کەسانەی کە ڕۆشت ئەگەر جەماعەتێ بوون یەک دانیان سەلامی کردەوە، ئەی ئەگەر جەماعەتێ بوون پێکەوە یەکێ هاو سەلامی کرد ئەبێ هەموویان جوابی بدەنەوە؟ ئەفەرمێ وأما رد السلام فإن كان المسلم عليه واحدا تعين عليه الرد، ئەگەر یەک کەس بوو ئەو کەسەی سەلامی لێکرا واجبە لەسەری بێ جواب باتەوە. وإن كانوا جماعة، ئەگەر کۆمەڵێ بوون كان رد السلام فرض كفاية عليهم، فەرضی کفایە یەک دانەیان بیڵێ تەواو لەسەر هەموویان لا ئەچێ. فإن رد واحد منهم سقط الحرج عن الباقين، گوناه لەسەر هەموویان لا ئەچێ. بەڵام ئەگەر کەسیان جوابیان نەداوە، کابرا وتی السلام علیکم و کەس جوابی نەیەوە، وإن ترکوه كلهم أثموا كلهم، هەر هەموویان گوناهبارە بن. فهو النهایة فی الکمال والفضیلة، بەڵام ئەگەر هەموویان پێکەوە جواب بدەنەوە، ئەم جوابە ردوا كلهم ئەوە نیهایەتی کەماڵ و فەزیلەتە بۆ هەموویان، ئەسحابی مەزهەبی ئیمامی شافعی ئاوایان فەرمووە. ئەفەرمێ اتفق اصحابنا علی انه لو رد غیرهم لم یسقط عنهم الرد، ئەگەر کەسێک هات مەسەلەن ئێمە ئەم مەجلیسە لێرەین، کەسێک هات وتی السلام علیکم، ئێمە کەسمان جوابمان نەدایەوە، کەسێکی تر لە دەرەوە هات وتی وعلیکم السلام، ئایا لەسەر ئێمە لا ئەچێ گوناهەکە؟ لا ناچێ، لە مەزهەبی خۆمانا لا ناچێ. بل یجب علیهم ان یردوا، ئیلا ئەبێ یەکێک لە ئێمە یا هەر هەموومان ئێمە جواب بدەینەوە، هیچ مەجالی تیا نییە. ئینجا ئەفەرمێ فإن اقتصروا على رد ذلك الأجنبي أثموا، ئەی ئەگەر جوابیان نەیاوە وتیان خۆ کابرای ئەجنەبی جوابی یاوەتەوە، هەر هەموویان گوناهبارە بن لەسەرەوە. ئەوەتا ڕیوایەتێکمان هەیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئیمام علی بۆمان ڕیوایەتەکە ئەفەرمێ یجزئ عن الجماعة اذا مروا ان يسلم احدهم ئەگەر جەماعەتێ پێکەوە ڕۆشتن چون بەلای خەڵکێکە ئەگەر یەک دانیان سەلامی کردی تەواو ئەوە لەسەریان لا ئەچێ ويجزئ عن الجلوس عن الجلوس أن يرد أحدهم ئەوانەشی کە دانیشتون ئەگەر یەک دانیان جواب باتەوە لەسەر هەمویان لا ئەچێ. ئەفەرمێ، وە لە موەتەئا هاتووە لە زەیدی کوڕی ئەسلەمەوە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم اذا سلم واحد من القوم اجزا عنهم فەرموویەتی ئەگەر یەک دانە لە قەومەکە سەلامی کرد ئیتر لەسەر هەر هەموویان لا ئەچێ، ئەفەرمێ ئەم فەرمایشتە مرسلە و صحیح السند. کەوابوو ڕەددە لەسەر سوننەتە ئینسان سەلام کا جوابەکەی چییە؟ ئەوە واجبە لەسەرمان جا سێرکە ئەفەرمێ ئەبو سەعدی متەوەلی و غەیری ئەو لە مەزەبی خۆمان فەرموویانە فەرموویانە إذا نادى إنسان إنسانا من خلف ستر أو حائط ئەگەر کەسێک لە پشتی پەردەوە یا لە پشت دیوارێکەوە وتی السلام عليك يا فلان سڵاوی خوا لە تۆ بێ ئەی فڵان کەس ئەو كتب كتابا voice ێکی نووسی بە زمانی ئەمڕۆ voice نا کورە نامەیەکی نووسی چاتێکی کرد ها أو كتب كتابا فيه نووسراوێکی نووسی نووسی السلام عليك يا فلان سڵاوی خوا لە تۆ فڵان کەس السلام على فلان یا سڵاو لە فڵان کەس أو أرسل رسولا نەفەرێکی نارد وتی بڕۆ سلم على فلان سڵاو بکە لە فڵان کەس فبلغه الكتاب أو الرسول کتابەکەی پێگەیشت نامەکە یان پەیامبەرەکەی پێگەیشت وجب عليه أن يرد عليه السلام واجبە لەسەری بێت جوابی بدات دەتەن واضح ئێستا چۆنە واجبە لەسەری جواب بداتەوە ئەفەرمێ واحدیش ئاوای فەرمووە غەیری ئەو وتویانە يجب على المكتوب إليه رد السلام إذا بلغه السلام واحدی ئەوانە چیان فەرمووە فەرموویانە دوو جار بۆ نمونە من ئەڵێم ئەڵێم مەلا ئارش ئەها لە کوردەواری خۆمان ئەیان ئەیان وەکیلی سەلام بە خۆ بە بیرتان ئەیان وەکیلی سەلام ها هەر ماوە وانە ئەڵێم مەلا ئارش سەلامی من بگەێنە بە مەلا شکار یەکسەر واجبە لەسەر تۆ بڵێ وعليكم السلام ئەمە ئەم کە ئەم قسەی تۆ گەیشتە مەلا شکار واجبە لەسەر ئەویش جوابە یعنی دوو جار قسەکەی واحیدی سەلاتان وازحە چۆن دوو جار قسەکەی واحیدی ئەوە کرد. جارێ ئەم کەسەی کە نامەکەی ئەدرێتێ پێخامەکەی ئەدرێ بە تۆیان وتیان وەکیلی سەلام بە لە فڵان کەس ئەڵێ وعەلەیکم السلام لەوێش ئەو کە سەلامەکەی پێگەیشت ئەڵێ وعەلەیکم السلام دوو جار واجبەکە بوو بە دوو جار ئێستا لاتان وازح نا ئەبێ بڵێ وعەلەیکم السلام ورحمة الله وبركاته ئەوە کە ئەڵێ سەلامی سەلامی بگەیەنە دیارە ئێستا ئەوە وەڵا ئیتر ئەوە ئەوە لەسەر ئەو واجب نایە بەس ئەم هەر خۆی ئەبێت جواب باتەوە واضح نا اعتیادیە خۆ ئەوە نییە ئەوە لە کوردەواری خۆمان کە ئەڵێ وەکیل بە بیگەێنە ئەوانە وەکالەتەکە ئەوە نیە تر مەسەن کابرا سەلامێکە بەم کەسە ئەیگەێنی بۆ فڵان کەسی تر جا پەلەمەکە ئێستا ئەوەش دێ باشە ئەها لە صحیحی بخاری مسلمە هاتووە دایکمان عائشە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم پێی فەرموو هذا جبریل یقرأ علیک السلام ئەوە جبریلە سەلام بە تۆ ئەگەیەنێ قالت قلت وعليه السلام ورحمة الله وبركاته دەی مادام سەلام لە من ئەگەیەنێ بە من ئەگەیەنێ وعليه السلام باشە دەی سڵاوی خوا لەو بێ ڕەحمەتی خوا بەرەکاتی خوا لەسەر ئەو بێ هكذا وقع في بعض الروايات الصحيحين لە هەندێ ڕوایەتی صحیحین هاتووە وبرکاته وتی وعلیه السلام ورحمة اللە وبرکاته ولم یقع فی بعضها لە بعضها بەڕەکاتی تیا نییە زیادەی ثقەش ئەفەرمێ مەقبولە ئەوانە ویستحب ان یرسل بالسلام الی من غاب عنه جا هەر سوننەتیشە کەسێکت مدەتێکی زۆرە نەبینیوە بە کەسێکی تر ئەڵێ سەلامی پێ بگەیەنە بە زمانی ئەمڕۆ نامەیەکی مۆبایلی بۆ نوێ السلام علیکم ورحمة اللە وبرکاته ئەی جوابی ئەدات وازحە چۆنە؟ ئێ ئینجا سلام الغائب الرد عليه على الفور ئەمە زۆر مهمە مثلا کەسەکە هاتووە بۆ لای من ئەڵێ فڵان کەس سەلامی لێ کردی جواب نادەمەوە دوای ڕۆژی ئەڵێم ئای وعليه السلام باش نابێت جوابەکەی على الفور ها ئەگەر على الفور نەبێ واجبەکە نەکە گوناهبارە بی ئەبێ ڕاستەوخۆ بڵێ وعلیکم السلام یا کەسێ یە سەلامەکە یەکسەر ڕاستەوخۆ ئەڵێ وعلیکم السلام ورحمة اللە ئەها ئەفەرمێ اذا بعث انسان مع انسان سلاما نەفەرێک بە نەفەرێکی ترا سڵاوێکی نارد فقال الرسول فلان يسلم عليك فلان کەس سەلامی لێ ئەکردی. فقد قدمنا أنه يجب عليه أن يرد على الفور، وتومان ئەوێ بە فەوڕین جوابی بداتەوە. ويستحب أن يرد على المبلغ أيضا، هی موبەلیغەکەش جواب بداتەوە بڵێ وعلیک وعلیه السلام، ئاواش سوننەتە بڵێ دەی لەسەر تۆش و لەسەر ئەویش سڵاوی خوا بێت. وازحە چۆنە؟ یانی کەسەکە ئەڵێ ئەڵێ سەلامی خوا فڵان کەس سەلامی خوای بۆ تۆ ئەنارد، باشە ئەمیش ئەڵێ چی؟ لەسەر تۆش و لەسەر ئەویش سەلامی خودا بێ. ئاوا ئەفەرمێ لە فەرمایشتێکا هاتووە گەرچی ضعفێکی تیایە شێخی نەوەوی ئەفەرمێ غالبی قەتانی ئەفەرمێ حدثني أبي عن جدي ئاوا بعثني إلى أبي إلى رسول الله صلى الله عليه وسلم باوکی ئەڵێ منی نارد بۆ لای پێغەمبەر صلى الله عليه وسلم فەرمووی فقال ائته فقرأه السلام بڕۆ بۆ لای پێغەمبەر صلى الله عليه وسلم و سەلامیشی لێ بکە. ئەفەرمێ چوومە خزمەتی باشە فأتيته فقلت إن أبي يقرئك السلام باوکم سەلامە بۆ ئەنێرێ سەلامە لێ ئەکا فەرمووی علیک وعلی ابیک السلام لەسەر خۆشت و لەسەر باوکیشت سڵاو بێ. قلت وان کان فیه روایە عن مجهول فقد قدمنا ان احادیث الفضائل یتسامح فیها عند اهل العلم کلهم ئەفەرموێ ئەگەرچی ئەم حەدیثە مەجهولێکی تیایە منقطعە حەدیثەکە کە ڕاوێکی تیایە کە نەناسراوە بەڵام ئەفەرموێ لەگەڵ ئەوەشا هەر ئەمە لە بابی فەزائیلی ئەعمالە و ئیشی پێ ئەکرێ کەوا بوو سوننەتە ئینسان ئەگەر کەسێ سەلامی کەسێکی پێگەیان بڵێ عەلەیکە و عەلەیه السلام عەلەیکە و عەلا ئەبیکە السلام عەلەیکە و عەلا ئەخی فلان السلام مەسەل ئەوە جوابی بداتەوە باشتر. ئەمەش لە هەمووی فقه لە بابی سەلامە کە چۆن ئینسان جوابی کەسەکان ئەداتەوە بە تایبەتی ئەگەر کەسێک سەلامی نارد بە کەسێکە ئەبێ بەو شێوازە ئینسان جوابەکان بدات یان نامەت پێگەیشت سەیری ئێستا مەکەن شەوق و زەوقینەکان نەماوە اعتیادی لە نامەیەکە کە نووسا السلام علیکم و رحمة الله تۆ نووسیتەوە بۆی و علیکم السلام و رحمة الله و برکاته سی خەیری خۆتە دەست کەوت ئەجری خۆتە دەست کەوت خۆ مەرج نیە ئیلا وتنەکە بێ نووسینەکە جاران مەسەلەن تەسەورەکەن مامۆستایانی ئاینی زۆر نامەیان بۆ یەکتر ناردووە هەندێک لە نامەکان ئەزانن ئەو مامۆستایانە کە پێیان گەیشتووە هەڵساونەتەوە سەر پێ. من لە حیاتی مامۆستا بکەی مدەڕیسە هەندێک لە تەڵەبەکانی کە مقابلاتم ئەکردن یان و هەندێک نامە بۆ مامۆستا بکەی مدەڕیس ئەهات یان و لە فڵان کەسەوە نامە بۆ هاتووە هەرچۆنێکی کردە ئەڵێ پیریش بوو هەر هەڵەسایەوە ئینجا نامەکەی وەرەگرت و ئەیخوێند احتراما بۆ ئەو کەسە کە ئەنەما کەسەکە خۆی هاتووە. ئاوا جواب جوانیان جواب جوان جوابیان داوەتەوە وعلیکم السلام وعلیه السلام ئەبەو شێوازە داوامان لە زاتی پاکی پەروەردگار خوای گەورە لە گوناهەکانمان ببورێ یا ڕەبی خوای لێمان قبوڵ کە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە لێمان خۆش بە یا رب العالمین خوایە تەوفیقمان بدە بۆ تەواوکردنی ئەم کتێبە و لە خزمەت بوونی ئەم فەرمایشتانەی پێغەمبەرا صلی الله علیه و آله وسلم یا ڕەبی خوایە ڕەزا و ڕەحمەتی خۆت بەسەر ئیمامی نەویا ببارێنە یاڕەبی خوایە سەربەرزی ئەم دنیا و ئەو دنیامان کە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.